من ذا الذی یقرض اللە قرضا حسنا فیضاعفه له اضعافا کثیرە واللە یقبض ویبسط وإلیه ترجعون. تەنها بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاو و ڕەحمەتی خوای پەروەردگارتان لێبێت خێرخوازان و بینەرانی لە دڵان شیرین. سوپاس بۆ خوای پەروەردگار ئەم جارەش تەمەنی پێداینەوە لە بەرنامەیەک تری بەخشین ئەبینە میوانی ماڵەکانی ئێوەی ئازیز و خۆشەویست بە مەبەستی هاوکاری و کۆمەکی هەژاران و نەداران لە سەرجەم شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان. بەخشین ئەمجارە سەردانی قەزای شارەزووری کردووە، ئەمانەوێت تەقە بدەین لە دەرگای ئەم ماڵەدا، چیرۆک و ناڕەحەتی و ناهەمواری و ناخۆشیەکانی ژیانیان بە ئێوە بناسێنین. مەبەستمانە لە ناساندنی، وەکو هەمیشە هاوکار و پشتیوانی بەخشین بوون، ئەمانەوێت لە ئەڵقەی ئەمجارەشدا چەند ساتێک لە کاتی خۆتان بگرن بۆ ئەوەی هەموومان بە هەماهەنگی بتوانین دڵی ئەم ماڵە بێ ناز و بێ خانە و لانەیە خۆش بکەین و هاوکاری و کۆمەکیەکان ببن بە دیاریەک و زەردەخەنە تۆراوەکانیان بۆ بگەڕێننەوە. چەند ساتێک دڵی خۆتان ببەخشن بەم ماڵە هەژار و نەدار و بێ باوکە بۆ ئەوەی هەموومان بەیەکەوە ببینە فریادڕەس و ناهەمواری و ناخۆشەکانیان چارەسەر بکەین. ئێمە لێرەوە حیکایەتی ئەو خەمە قوڵانەی ژیانتان بۆ گێڕینەوە کە پڕن لە گریان و هەنس، پڕن لە شیوەنی دڵتەزێن. ئەم هەستە لە وتن نەهاتنانە چۆن بخەینە سەر پەڕەی دڵتان؟ تین و تاوی حەسرەتەکانی ئەم مەشهەدە حەزینانە ڕەنگە دڵ بکا بە ئاو و بە چاوە بکا عبور. ئاخر هەناسە قەتیسماوەکانی ئەم چاوانە گوڵ سیسەکا، ڕوخساری جوان چرچ ئەکا، دڵی بەرد ئاسا نەرمەکا، ژیانی مەمرە و مەژیان دێنێتە قسە. ناوم شلێر والی عەلیە، ماڵمان لە سیروانیەکانە، چوار مناڵە وردەم هەیە. مناڵەکانم گەورەکەم لە شەشی ئیفتیداییە و ئەویشم لە دووە، ئەمیشیان لە پۆل یەکە، ئەمیشیان مناڵە. مێردەکەشم لە 94ەوە پێشمەرگە بووە. ئیتر پار یەکی دوو نەخۆش و لەژێر عەمەلیاتا دەرنەچوو، گیانی دەرچوو. ئیتر وەڵا تا مێردەکەم بوو ئیتر باش و تر هەر خۆی بوو کار و کاسبیە کرد، تر گوێم نێدا لە ماڵەوە خۆم دانیشتم مناڵەکانی خۆم بەخێوە کرد، ئیتر هەر ئیشی ماڵمە کرد، تر گوێم نێدا چ تێرێتەوە نایەرێتەوە، تر هەر خۆی بوو باش بوو، تر تا خۆی باش بوو، تر وەختێ خۆی مرد خوا عافوی کا یاخوا، ئیتر دوو ئیشم کەوتە سەر، هەم بووم بە دایک و هەم بووم بە باوک بۆ مناڵەکانم، ئیتر مناڵەکانیشم مردن کار و کاسبیم نییە، ئیتر وەڵی ژیانمان بڵێم زۆر ناڕەحاتە، تر مناڵەکان جاروایە داوای بازێ شتم لەکەن ئەڵێن دایە گیان، ئەڵێم ڕۆڵە نییە، تر ئەچم بۆ دەشت و دەر ئەو کوڕەم بچکۆلەکەیان ئەگری ئەڵێ دایە گیان جێم مەیەڵە بەخوا، جاروا ئەینێرم بۆ لای دایکم ئەڵێ تخوا دایە ئەترسمەم نێرە بەخوا جامخانە کلیلە دەم کلیلەکە هەڵەدەمە ناو ماڵەکەوە ئەڕۆم بۆ کرێکاری، ئیتر بۆ پیاز بوو ئێواران زووە هاتمە باش و بەس بەخوا بۆ هەنار و تەماتە خوا ئاگای لە جارێ بانگی بەیانی لە پێنجۆن لێ داوم لە سێ سایەق بانگی لێ داوم، ئیتر وە هەفتە جیان تیاڵم ئەو کوڕەمان تو خوا دایە گیان هیچ نییە بیخۆین، ئەڵێم ڕۆڵی گیان بۆ شتێ بکەن، ئەڵێ دایە گیان دادە نازانێ هیچ بکە ئەوەنە ناخۆشە. بەیانیان ئەچن بۆ مەکتەب ئەڵێم ڕۆڵی گیان چایە لێنێ بۆ ئەو مناڵانە، ئەڵێ بەخوا دایە گیان زووە ناتوانم هەڵسم چایەکە لێ لەم وەستی خاڵی ئەڕۆن بۆ مەکتەب. ئیتر نیمەڕوان ئەگەر دایکم بێ ئەماگەی لە مناڵەوەی ئەوەی ئیتر یام لای دەرو دراوسە جێ تیاڵم ئیتر تیەنۆ لفەیە بیخۆن نەیخۆن هەر ئەوەی ئیتر هیچ ناخۆن. ئێواران تێنۆڵێ دایە گیان چێشتکە، ئێ ڕۆڵە گیان من جارەوەی بانگی مەغری و هەم لە سێ سایە ئیتر درەنگ تیەمەوە بۆ ماڵ، تر جاروە وەڵا نوێژی مەغری ومەوە هیچ ئەڕوات تر بۆ عیشا ئەگەمەوە ماڵ جاروایە درەنگە بۆ تەماتە و شتە ڕۆیشتین، ئیتر تێمە مانوو مردوو بۆ ناتوانم چێشتکەم بۆ خۆم بۆ مناڵانێ. بڕوا بکە جار وایە ئەوەنە مانووم تر لە گیانی خۆم بێزارم تووڕەوم لیان لە دایک گیان باوکمان بوو ئەوەنە باش و جاروا بوو 11:30 شەو 12 داوای شتمان بکردایە بۆ یا هاوردین. ئیستا من هیچ شک ناوم ئەوە نەوێ کێشتێ بێریە و خۆم. پیاوەکەت ئەو هەموو ساڵە پێشمەرگە بوو کاتی وەفاتی کرد مووچەکەی دوو مانگ دایان هیتر بڕا. چەند مانگە وەرتان نەبی؟ واللە مانگی یەک و مانگی دوو معاشیان دا پێی، ئیتر کردویانە بە تەقاوتی. کردیانەوە تەقاودی مانگی حەوتێتەوە ئیستا هی مانگی دووی 2017 تێتەوە ئێتر من ئەگەر ئەکەوێتە شەش حەو مانگی تر ئەنا نە بەخوا ئەوە نەوێکیا هاوکاریم کا کریە خانووە خۆم هەموو مانگێ مانگی 110 هەزارە دەم ئیتر یەکێ نییە بڵێ با کریە خانوویەک و بۆ بدەم گوناحە بۆم هەتیوانە بڕوا بکە هەر خۆم ئیتر هەموو سەفەری پێشوو مانگی پێشوو بوو نە یعنی نەبوو کرێ خانوەکە بدەم کەوانتەرەکەی ماڵم فرۆشت کەوانتەرەکەم فرۆشتم با دەرنەکرین زایفەیەکەم ژیانمان زۆر ناخۆش فرۆشتنە نەبوونی بۆ گرێ خانوو. بەخوا ژیانمان هیچ نییە تۆ نەتوێ لە دیاری مناڵەکانی خۆت وە دانیشی جارەوە هەفتە جیانی هێڵم خوا ئەوە دڵم ناڕەحەتە بەخوا ئەو کچە گەورەمە نەخۆش کەوتوو ڕۆژێ هەر تەلەفۆنی دنیام کرد بە دایکم دایکم تی ڕۆڵە بەخوالمە دەشت خوای گیان خۆشمانمە پێنجوێن لە تەماتە چنین چی بکەم تەلەفۆن بۆ ناسراوێکی مێردەکەم کرد ماڵیان ئاوایە خوا خوای گەورەیان لێ ڕاستوی کچەکان سیارەی پێیە وەڵا تر هاو بردی بۆ خەستەخانە وڵا لەو لاوە هاوردوە بخوا ئەو ڕۆژە لەو چێ کاتێکم سەر کردی هەر تەلەفۆنم کرد ڕۆڵە چۆنی دڵم ئەوەنە ناڕەحەتە چم بۆ دەشت ئەڵێن بۆچی وا بێتاقەتێژم لە لایەک وتیان بۆ نەبوونیەکە و لە لایەکشەوە چوار دانە مناڵ جێت یەڵم بیریان لێ یەکەم و ئەخر سیارەی لێیاندا ئەخر کێ بچێ بۆ هیچێ بیخۆن سەرمایان بەخوا ئەو کچەمان ڵێ دایە گیان نازانم برنج لێنی هەر وەڕەقی ڵێ دایە گیان نازانم هیچ کەم ئێلکە و ڕۆنە دڵمالمە و مشتا ئەی خوایە خۆیان ئەسووتێن خۆیان ناسووتێن دای بازێشتم لێکەن دایە گیانەوە بۆچی تۆ خرای باوکم وتم ڕۆڵی گیان باوکتان معاشەکەی بوو باش و من نیمە ئەوە نەوێکێ لە ڕای خواشتێکم بۆ بێرێ نایشتوام بچم قەرز لە خەڵکەم قەرزەکەی نییە بیدەم و ئیتر ژیانمان هیچ نییە بەخوا ئەوەنە ناڕەحاتە ئەوەنە ڕەزالەتیە. یانی کاتێک تۆ ئەچی بۆ کرێکاری بۆ ئیش بۆ زرعات لەلایەک ماندووی جەستەی لەلایەک ماندووی ئازاری ڕۆحت ئازارێک کێشەی کە مناڵەکان جێشتووە. ئەرە بەخوا ئەوەنە دڵم پێی ناڕەحاتێتم خوایە گیان مناڵە بەخوا ئام دوو سێ ڕۆژە هەم تەلەفۆنیان بۆ کردم ئیسە تۆزە ئیشکەم بۆ تۆ وتم ئەچم بۆ ژێ وت خوا دایە گیان چێم تێڵی چی بکەم من چی بخۆم ئا ئەم بچکۆلێ ئەمەمان تا چوار ساڵی تەواو کردو پێی ناوەتە پێنج ئەگری ئیتر جار وایە بەخوا یانزەی شەو جار وایە ئەینێرم بەلای دایکم دایکشم خۆیش ئەچێ بۆ دەشت و دەر و ئیتر دەوامی هەیە لە مەکتەبە ئیتر جار وایە تەلەفۆنی بۆ کەم مێرم گوناحە تخوا با بخەوێ تەلەفۆنەکەم دایک گیان بەیانی زوو بڕۆ بۆ لای ئەو مناڵە ئەو کوڕە بچکۆلەوە بتوێڵایە چیان بۆ لێنێ ئیتر هەر ئەوە ئەنا بەخوا ئەوە نەوێ دایکم ئاگایەکی لێ لەم بچکۆلە یان دایکشم ئیشیە شتێکی بێ لای دەرو دەراوسێ جێکێڵم ئیتر ژیان هەر هیچ نییە زۆر ژیانمان ناڕەحاتە زۆر ڕەزالەتیە. ئەو وشانەی لە چاوی ئێوەدا ئەگرین من دەمەوێ بە هاوار بینوسمەوە بۆتان بۆ ئەوەی لە دڵی هەموواندا ببێتە هەورە بروسکە و لەسەرماندا چەخماخە بدا تا ئەو کاتەی. دوو دەستی پڕ لە میهرەبانی لە نێو قۆزاخی جاویدانیدا دێنە دەرەوە و ژیان پڕ دەکا لە ئاوەدانی. ئەم ئەمە داوای بڕوبیانوی زۆرم لێ گرێترەوە نە بڕوبیانوە گرێتە هەموو جارەڵێ دایە گیانم ئەڵم ئارەتی کوڕی ئەو ماڵە ناوی ئەحمەدە تخوا دەیا باوکیەوەی بۆ کڕیا باوکیەوەی بۆ کڕی من باوکم بۆ بە مناکڕێ مۆ بلێ باوکم ئیتریۆم بلێ باوکی بۆ سەر قەبرسان. پێشێتی دایە گیان ئەها خۆ باوکشم قسە ناکە خۆ نایەتوە لێلمانە دی دایە گیان تۆ بۆم بکڕە لە ئەڵێم ڕۆڵی گیان نیمە دەسەڵاتم نییە من چی بکەم ئەڵێ تخوا دایە گیان گوناحم دەی بۆم بکڕە. ئیتر جاروایەتر با جاروایەتر یەکێ شتێکی بۆ سێنێ ئیتر باشە شکور. ئەرەوەڵا ژیانمان زۆر مەینەتیە زۆر ڕستێ تەلەبەیە سیان ئەنێرم بۆ مەکتەب هەر هیچ نەوێ ڕۆژی 250 دەمێ ئیتر وەسکی برسیەتی مناڵە نێری بۆ مەکتەب برسیانەوێ بەخوا ئەمەمان نییە دایمە ناوسکی ئێشتەکاڵێ دایکیان ناوسم ئێشتەکاڵم ڕۆڵە گیان چێڵێ دایکیان برسیم ئێدی چی بکەم ناچار مەجبورم بڕۆم بۆ ئیش بەخوا خوانێ کەس نییە ئاگای لێیان ئەمە نەوێ ئەوش لای دایکمیان شتی ئەنایتر بەخوا کەس شکناو. بەخوا ئەڕۆم جار وایە ئەمە نییە لە بەردەرگا دانیشن تر جوولەکە بە زەیتیە پێیانە. منەوێ لێرەوە پێت بڵێم ئەی کەسێک کە مناڵەکانت خۆشەوێ و هەمیشە بە نازی باوکایەتیەوە لە ئامێزیان ئەگری حەسرەتی منیش هەست پێ بکە بۆ باوکم کە منیش چەند تامەزرۆی ئامێزێکی باوکمم. چۆن لە خۆشبەختی مناڵانی هاوڕێمدا بە کەساسی دائەنیشم چۆن هەموو شەوێ باوکم لە خەوما دێ بۆ لام و فرمێسکەکانم ئەسڕێ و پێڵاوەکەی بۆ من و بووکە شووشەکەی بۆ خوشکەکەم کڕیوە. کاچن بۆ قوتابخانە وەکو مناڵەکانی تر جلوبەرگ و جانتا و پێداویستیان هەیە؟ وەڵی جلەکان ئەرەوەڵا ئەم گەورەوە بۆیان کرد و جلەکان بۆیان کردون جلوبەرگ بەستر جلوبەرگەکە بۆیان کردون تێنەوە بۆ ماڵ. ئیتر پیس و پۆخڵەیەکی نەوێ سەعیەکی پێ بکا یەکێ نەوێ جلێکی بۆ بشوا جار وایە بەخوا شتی ماڵەکە نەبەریان ئەڕۆن فریا ناکەوم یعنی ئەوە نەمانم تر خوا وەقت جار وایە لە گیانی خۆم بێزارم ئیتر ئەڵێم کەی ژیان دانیشی مناڵ جێتێڵی دڵ و لای ئیش وێ دڵ و لای مناڵ وێ خوایە چۆن وەخێویان بکەی ئیتر نەیشێ مەکریە خانوەکە بدەی ئەوە کاورا قەناعەت ناکا دەرتەکا لە خانووەکە. تا چەند قورسە بۆ ئافرەتێک کار و کەسابەت بکە ئیش بکە؟ بەخوا ئەمەنە زەحمەتە ئەمەنە مەینەتیە خەڵک معاشی هەیە و مێردیشی هەیە هەر فریا ناکەوێ ئاخر دەی من لە کوێ سەن نە معاشم هەیە نە ماڵێکە شتێکی وام هەیە چواردانە مناڵ جێی بێڵی ئیتر ژیان هەر نییە نە بەخوا ژیانم نییە وە ئەوەنە ناڕەحەتم ئەمە ئەم کوڕەمان تخوا دایە گیان تر ڕۆژی وایە تەلەفۆنەکەمەژم بەخوا نایەم ئەڵێن بۆچی نایە ئەڵێم توخوا مناڵەکان دایە گیان چێشتێکی گەرمان بۆ لێنێ ئەرە بەخوا ئەوەنە ژیانمان ناڕەحەت خەم و خەفەت ئەمەنە زۆرە نازام چۆن باسی کەم ئەوەنە کێشە و گرفت زۆرە ئیتر تۆ نەتوێ جار وایە مناڵ داوای شتێکەکە دایە گیان ئەوم بۆ بسێنە من نییە بۆی بسێنم ئەوە تر ئەو دەقە هەر بمری ئیتر یەک کەڕە سەفەرە ئەمری ئیتر ئیسراحەتەکەی بەس بەخوا من هەموو دەقەیەکم مردنە ئەم مناڵانە بینم ئاوەوە بێ باوک. ئیترم بچکۆلە دایمەڵێ دایە بیری باوکمەکەمە باوکم دێتەوە ئەمەش من ڕۆڵە گیان وەڵا باوکو تازە مردووە نایەتەوە ڕێ دایە گیان ئێوە چی بکەن ڕۆڵە گیان تازە چی بکەن مەجبور شکری خوا بکەن باوکتان نییە ئیترە زۆر ئەمە ئەمە کوڕە بچکۆلە مە جارێ ئەو کوڕە بچکۆلە زۆر دڵیان پێی ناڕەحاتە دایمە بیریەکە دایم باسیەکە ڕێ دایە گیان با بچین بۆ لای باوکم باوکم بیری باوکم ئەکەمەوە خەڵک باوکیە من باوکم نییە ئەرەوەڵا ترشیانمان هیچ هیچی تیا نییە ژیانمان زۆر ناخۆشە زۆر زۆر ڕەزالەتیە. وەڵایی من داواکاریم هەیە لەم خێرخوازانە ئەم چوار هەتیوە بێ کەس و دەرە خوا نەبێ کەسیان نییە ئەو ژنە بەیانی ئەڕوا شەو ئەڕوا و شەو یەتۆ ئیتر خوا نەبێ ئەو ژنەش ئاگای لەو مناڵەیە و تەواو هیچی تر ئەینا بەخوا نە نان هەیە بیخۆن نە ئاوەیە بیخۆن نە ئەتوانن شتێ بۆ خۆیان بکەن مەگەر خێرخوازێ لە ڕێی خوا یارم منیش دوورم دەستم نایەن گاتێ من دایکی ئەو کوڕم دایکی باوکیانم کوڕەزای منن. منیش دەسەڵاتم نییە منی خۆم هەر بێ دەسەڵاتم نەخۆشم ناتوانم ئەوە نەهاتوو بەخوام بەیانی بە زۆری لەبەر خاتری خوا و ئەو زەعیف هاتووم وتم با بەڵکم شتێکی بۆ بکەن لایەکی لێ بکەن و هەر کرێ خانوەکە نەدا ئیتر کێشە نییە بۆ ئەوان زۆر ئەوەی ئەیا بە کرێ برا ئەیا بە مەسرەفی دە ڕۆژ پانزە ڕۆژیان خوا لە خێرخوازیش بەزا کە هەرکەس لایان لێکاتەوە ماڵی ئاوا بێ و من زۆر زۆر مەمنونم. وەڵی ژیان ئەوەیە کە بۆ باسەکەم ئەوە تا دای ژیانیان باش نییە ژ ئەرکیان قورسە مناڵەکانی وردن نەفامن بەخوا ڕۆژانە خەممە خوا نەخوا سیارە لێیان نە خوا نەخواست دەمەقاڵیان نەبێ مناڵ لێیان نەدا خوا نەخواست نەڕۆن بەلایەکا و شتێکیان بەسەر بێ خۆشم نەخۆشم ناتوە ئەمەنە بیرم لێ کردوونەتەوە ئەمەنە من ئەمە کوڕی گەورەمە قەسەم بەخوا چی بیریش ئەوێ بە دڵماوە ئەزانم تازە بە تازە باوکم مردووە خۆشم ناتوانم توانام نییە نە بەخوا سەیریانەکەم حەز ئەکەم ئایسە گیانم دەرچێ ئاوا ئەو وەزعیان نەبینم ئەم مناڵانە تر ئەم ژنە فەقیرێش بەخوا هەر ئەوە نە ئەتوانێ بڕواتە دەر و بێتە ماڵەوە بۆیان خۆتەزانین ژیانی ئیمڕۆ چۆنە ژیانی ئیمڕۆ مردنە من ئیسە خۆم بموایە یارمەتی مەدان بەخوا خۆشم نیمە نە بە گەورەی خوا. خانووتان نییە و خانووکەی خۆتان نییە و کرێیە ناوماڵیشتان شتێکی ئەوتۆتان نییە کە تازە بێ و دڵی پێ خۆش بن. نە بەخوا ئەوە نەوێ خوا عافوی کا خۆی بوو هینە سەلاجە و مجێمەدیەکمانەیە عین دلیان تەلەڤزیۆنان ئەمیش ئیتر ماڵیان ئاوا یاخوا نیوەی نەدریا و تروان گردیان ئازا کردی ئەنا نە بەخوا ئەوە هەر لە متبەقەکەمە هەرچی شتە گشتیم لە ناو مقەبای هی سۆبا و مقەبای گزگی کارەبای گشتیم لە ناو ئەوە دانێ ئەوە مەعرەز یەکە هەڵێن دایە گیان بیسێنە شتەکانمان با بیخێن ناو تاکێکی پاگەژم ڕۆڵی گیان نیمە دەسەڵاتم نییە هەر ئەوەم بشکەوەم بەس با کریەکە بدەم ئەنا بەخوا کەوانترێکم بووە دوو دانەوە دنە جوان و مقحت لە ناوی نادەم بەس لەبەر نەبوونی ناچارم وتم با کاورا دەرم نەکا فرۆشتم بۆ کرێ خانوەکە وتم با کرێ خانوەکە بدەم ڕۆزەر نەوە بڵێنە مسایف هەموو ڕۆژێ بارەکە وتم با کرێ خانوەکە بدەم و بێدەنگ ڕۆژانەکەیش ئەڕۆی بۆیش بەش ناکە سێ تەلەبەی ئەو گوڕە بچکۆلەیە و مەسروف گرانە و ژیان ناڕەوە کرێکاری تاکەی بڕۆم بۆ کرێکاری ڕۆم بۆ کرێکاری دڵم ها لە ئەم مناڵانە لە بەردەرگا دانیشن کروژەکەن جاروەیە تا تێیت و بڕوا بکە جاروا بۆ بانگی عیشا هاتمە و خوا واقع ئەم سیان لە بەردەرگا دانیشتون چاوەڕێی دەستی منیان کردو. من وەک دراوسێیەکی ئەمان زۆر زۆر نەبوو نەدارن زۆر دەست نەڕۆیشتوون کرێچین لەم زروفەیشە ئینسان بەخوا ناتوانێ ماڵ و مناڵە چوار مناڵ زەلامێکی هینیش کە کرێکاری بکە ناتوانێت چوار مناڵ خێو بکە زروفێکی زۆر ناخۆشە زۆر نەبوونە زۆر داماون بەیانی هەتا ئێوارە کرێکاری ئەکات ئەچێ بۆ پێنجوێن بە تەماتە ڕنین بۆ شووتی ڕنین شەو یەتۆ ناویان شەو ئەڕوا شەو تێتۆ ناو مناڵەکانی ئیتر وەک سەرمایەدارەکان وەک ئەوانەی کە دەوڵەمەندن دەستیان ئەڕوات یارمەتیەکی بدەن داوای لێ ئەکەم ئیتر وەڵی زۆر نەداران زۆر نەبوونن چوار مناڵۆچی وە خاوەن ئەکرێت. ژن ئافرەت ناتوانێت چوار مناڵۆ خاوەن بکات زۆر زۆر یعنی ناخۆشە شتێکی زۆر ناخۆشە چوار مناڵ بێ باوک ئەوە گەورەکەیان پۆلی شەشە ئەویان ورتر ئەمە ئەوەی ترە زۆر نەبوونە زۆر نەداران داوا لە ئەوانەی کە ئەەکەم دەستیان ئەڕوات و هەیانە بەزەیەکیان بێتەوە مناڵاتی وانە. چوار مناڵ لە خەوا جێی بێڵی لە خوا بێ تۆ ناویان ئینسان ئەچێتە دەرۆ دڵی ها لە مشتیا بۆ مناڵەکانی وەڵی شەی بوومە لەرزەکە من هاتم ئا لێرەوە تێپەڕیم خەسووی ئەو مناڵانەوە بێ گوێرێ ئالیا پەتۆی وتمەی دایکیان لە کوێیە وتی وەڵا دایکیان ها لە ژوورەوە خەوتووە ناتوانێت ئەوەنە لە تاو هیلاکی خۆی کە ئیشی کردو لە پێنجوێن تەماتەی ڕنیە هاتوێتەوە ئێوارە نەیتوانیە بێتە دەرەوە لە تاو هیلاکی خۆی نەیتوانێت بێتە دەرەوە وتێتی ئەچیەوێ با بێت لە ژوورە خەوتووە ئاوا هاتانێ زۆر گرانە زۆر مەعیشەتی چوار مناڵ زۆرە بەخوا لەم ڕۆژە نە خەڵک نەبووە نەدارە ئەویش زۆر بێ دەسەڵاتە. کرێ چییە؟ مانگی 110 هەزارە دای لە کریا وە چی ئەدرێت؟ وە چی پەیا ئەوێ 110 هەزار وە کرێکاری پەیاوێت کرێ چیش بدەیت و مەسرەفی مناڵیش بکەی؟ کەسێکی وەهای نییە کە بتوانێت سەرپەرشتی مناڵانە بکات یارمەتیەکیان بدات. ئەوەنە لەسەرمان قورسە ئەوەنە لە من نەخۆم نەتوانم یارمەتیەکیان بدەم کە ئەیان بینم قاژە لە جەرگمەوە تێ بۆیان کە سەکە خۆم بێ لە دەستم لە باخەڵما بێ 100,000 بدەمە دەستیان 20,000 بدەمە دەستیان بدەنە قاتێ بدەنە جوتێ پێڵاو بۆ خۆیان ئافرەتێک ئافرەت دەتوانێت چوار مناڵ و خاوەن بکە کرێکاری شەو بڕۆ شەو بێرۆ ناویان ئینسان چێتە دەرەوە تاکو دوو سەعاتە مناڵانە جێتێڵێ قاژەی جرگی یەژە خوا خۆیان مناڵەکەم چیەکە نەک شەو بڕۆ شەو بێرۆ ناویان چوار مناڵ جێ بێڵە لە خەوە ئینسان 20,000 20,000 ماڵ مناڵی پێ برێتە ڕێوە کرێخانی پێ ئەدرێ وەڵی زۆر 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 داماوە داوایان لێ ئەەکەین بەشکەم ئەمە خوایە ڕزگاریان بێ لەم نەهامەتیە لەم داماییە خانیەکیان بۆ بسێنن ماڵێکیان بۆ بکەن ئەمیش نەجاتی بێ ئەو سەهزارە کە ئیداتە کرێکە بیتکاتە مەسرف بۆ مناڵەکانی بەسیانە. کاکە گیان ئەم ماڵە وەکو شارەزاییم لێیان بێ من تقریبا ساڵ و نیوێکە ئەو ماڵی من پێش ئەوان کرێچی بووم لە ئێران ئەم ماڵە هاتوونەتە پاڵی من مێردەکەی پێشمەرگە و مایی ملیۆنێک و شتێکی بوو بەڵام بە حکومی ئەوەی چوار مناڵی بوو و کرێچی بوو و خۆی نەخۆش بووە لە ڕێ خەسخانە هیچ ئیمکانێت و ئیدارێکیان نەبوو کەم دەست بوون تا ئیمڕۆ کە منیان ناسم لە خزمەتی وا وەسام قسە دەکەم ئەم ژنە ژیانێکی نییە ئەگەر کەسێ لە ڕای خۆمەوەی پیاغەمبەر لە دنیا لە دوو دینار پێنج دینار دە دینار هەرچەند بە پێی ئیمکاناتی خۆی نەیداتێ نییەتی لەبەرەوەی نە باوکی ژنەکەی ماوە نە باوکی خۆشی ماوە ئینجا ماڵی باوکی خۆشی ماڵی باوکی ژنەکەی ئیمکانێتی دینارێکیان نیە بینێت بەس ئەم چوار مناڵە و ئەم ژنە شەی وایە سەعات چوار لەگەڵ خۆ کاروا لەگەڵ کرێکارەوە 15 هزار 20 هزار بۆ پێنجوێن شەو تێت و ئەگەر یەکێ دەعمی نەکا یەکی یارمەتی نەکا و کۆمەکی نەکا خۆک لەبەر خاتی خوا یارمەتی نەدا هیچ ژیانێکی نییە ئەم ژنە لەم کەونە یعنی وای لێ هاتە ئینهار بکە ئەمشە حاڵ و وەزەکەیەتی کرێچیە تا ئیمڕۆ حالێ منەی ناس. من خۆم وەکو خۆم دوو ساڵە ئەم ژنە حساو کە دوو ساڵ و نیوە کە دوو ساڵە ئاوماڵی منە بەڵام ساڵێکە تقریبا ساڵ و شتێکە مێردەکەی مردووە تا ئیسا نامرتاحم. ئەم ژنە شەو سەعات سێ ئەڕوا سەعات حەوت و هەشتی شەو تێت و چوار مناڵی جێڵاوە جا پیاوێک ئەگەر سەعات سێ شەو بڕوا و حەوت و هەشتی ئێوارە بێتەوە ئەبێ چەند ناڕەحەت بی ئەبۆ ئاف وەخفرەتێ چۆن بێت. بۆ کەسابەت ئەچێ ئەچێ بۆ تەماتە ڕنین ئەچێ بۆ بامیە ڕنین ئەچێ بۆ سوسی ڕنین ئەچێ بۆ هەنار ڕنین واتە بۆ پیاو ناڕەحەتە بۆ ئافرەتێ چوار مناڵ جێ بێڵێ لەم کۆڵانانە کەس نازانێ پاسکی لێدا مناڵ لێدا برسی ئەبێ تینی ئەبێ کارەبا ئەیگرێت یعنی بچانە تەسیر هەیە بۆ پیاویش ناکرێت مەجبورە ناچارە لەبەر هیچ کەسێکی نی بەس قاپیەکەی خوانێ کەشک ناو پێشمێردەکەشی پێشمەرگە بۆ تا ئیمڕۆ دینارێکی بۆ حاصل نەکراوە تا ئیساکی موچەیان بۆ کردوتی نازانم موچەکە 200 300 بەڵام وەری نەگرتووە تا ئیسا تا ئیسا 250 تەبعی وەرنەگرت کە من لە خزمەتی وا قسە دەکەم دەی ئەمە بە پیاوێکیش ناکرێت نەک بە ئافرەتێکی دامە. وەڵی من داوامەیە لە خێرخوازان و خوا دڵیان نەرم کا و هەر خێرێ بکەن وا ئەزانم بۆ ئەمە لە هەموو خێرەکان مەقبوڵتر لەبەرەوەی ئەمە ئافرەتە پیاوێک نییە قاچی پڕ بێ پیاوێک نییە تووشی سەرەتان بووە پیاوێک نییە تووشی قەسابات بووە پیاوێک نییە تووشی عەمەلیات و گیر و گرفت و خوێن کوشتن بوو و خوێن ڕێژان بووە ئەمە ئافرەتێکە لێقۆمیان هیچ کەسێکی نی من وەکو دراوسێ ئەوەی کە بزانم لەو خوا گەورە زیاتر هیچ کەسێکی نییە یارمەتی بدات داوەکەم لەو خێرخوازانە خوا دڵیان نەرم بکا و یارمەتی ئەم ئافرەتە بن کۆمەکی ئەم ئافرەتە بکەن لەبەر خاتری خوا ئەو دەوڵەمەنانەی کە خۆیان لەبیرە و ئەتوانن پیاوەتی بکەن وەڵی بۆ ئەمەی سەر بکەن بۆ یەکێکی تر باشتر بۆ من حساب بن خۆ من کرێچی بۆ کۆ بەڵام بۆ ئەوی سەر بکەن بۆ من باشتر. بەخشین. خێرخوازانی خۆشەویست لە ڕێگەی ئەم ژمارە تەلەفۆنانەوە دەتوانن پەیوەندیمان پێوە بکەن و ببەخشن تا بەخشین بەردەوام بێ. بەخشین. 0770 961 13 13 0770 961 35 35 0750 723 25 55. خێراتنی بەرنامەی بەخشینەکەم بەخوا لە داخیان سەختە مناڵانە داما و دایک شەوە بەیانی ڕاو شەو تێتۆ شەوە شەوە لە ماڵا بۆ بەختە بێکەس و بێکدەر و خۆشم لە حەوەتی دامایی خۆم بەخوا ئەوانشم خۆم لە بیر چووگەسەوە لە حەوەتی و مناڵانە لە دارایی و دامایی و سکی برسی و دایکی داماوی لە ماڵ نییە و بەخوا نە ناوسکم سووتێ بۆیان چی بکەم خۆشم لە دارام داماوم بەخوا خۆشم دوانم هەیە نەداران حساب بکە ئیتر کابرا وتی بەخوا نە دڵم ها لەلایە مناڵانە خۆشم دەسڵاتم نییە تۆزێ دەوامم هەیە هی مەکتەب ناتوانم هەموو جاری ئەمانیش بۆم و بان جادەیش نەترسم بۆ نۆژێری سایارەیەک و داخیان سەختە بەخوا مامۆستا گیان قەسم بەخوا دڵم ها لەلایەن دایمە و سکی برسی و داما و دایک لێ لە ماڵا مناڵی چی بکا بەخوا گشتی بێ سروبەرە و داما و هەستم بەخوا دایمە دڵم هالایە مناڵانە چیش بکەیت دەسراتیش نییە چیەکەی چی بکەم بەخوا سکی برسی و داما و ڕۆژێ منە بیەم دوو بیە مامۆستا گیان ئیشی ژوان ناڕوا بەخوا بەس من هەرە نەتوان ئەو مناڵە بچووکە لای خۆم دانێم هیچ ناتوانم. وەڵا دایمە ئەڵێ دایکم کەیە تۆ ئەڵێم ڕۆڵە گیان ئیستە تێ تۆ تۆزێک تر تێ تۆ ئەی دایە گیان تخوا بەشک بەخوایە دایە پیرۆز دایکم دەچێ بۆ ئیش زر زوو تێ تۆ ئێژم نەوەڵا بە قوربانم ئێوارە تێ تۆ قەزاو لە گیان دەقەوە دەقە دەسم ها پێ و جار وایە تێ تۆ بۆ ئیرانە تۆزێ چاوی لێ پروکێن وەزانێ کەس لە ماڵۆ نیە ڕاکە هەم تێ تۆ یا خۆم تێمەوە دوایە ئەیوەمەوە بۆ وێ دڵم هاوە دەرەوە بۆیان دەسڵاتیش نیە وەسکی برسی و داماو دڵیشم هەر ها لایان دەسڵاتیش نیە مامۆستا گیان چی بکەم بەخوا من هیچ شتێکیش بۆ من ناکرێ منیش زایفەیەکم و یارمەتیەکی بدەن و سەرێکی لێ بکەن و بۆ خاتری قورئانە بەشیان نەو ڕێیا خۆ ئەوانەی کە بەشە دەن و هینی بکەن ئەمیش و نەجاتی بێ لەم کرێ خارگەوە سە هەزارە ئێداوە کرێ خانوو بیداوە دامایەکی خۆی ئەوەنە نەچێ بۆ دەشت و دەر و بەخوا ئەوەنە دڵم هالای ئەو مناڵانە داما و سکی برسی و سەرما و گەرما دایک ها لە دەرا دەر و دەشتا من ها نەبەرەو سەرما خڵا لەبەری سۆبا ئیدارە ناکا بەخوا ئەم بارانە ئەچێ بۆ ئیش قەسەم بەخوا دڵم ها لە مشتما بۆی داما و تووشی نەخۆشین و هەزار دەرد و دا هەیە بەخوا بەشە نەخۆشینی وایە فەقیرەکەی لەبیرە واتوو بەخوا. بۆ نە داماوە بەخوا جوولەکە بە زێتێ پیانە هەر لەم کۆڵانە بەوە بەختە لەخوا بێوەزیا و کۆڵانەکەش باشە ژدای هەموو ڕۆژێ ناکرێ من بار بار بکەم و هەر چۆنەوێ بشکمە خوای لە شوێنێک و خانیەکم بۆ بکەن بەرنامەی بەخشین و خوای گەورە خەیریان بنووسێ. ئەوەی دەسەڵاتی هەیە داوایان لێکەم یارمەتیماندا بەشکم خوا بکە خانوویە بکەن بۆ ئەم هەتیوان خوای گەورە بۆ یانەکاوە حەج ئیشەڵا داوایان لێکەم یارمەتیماندن لە کرێچێتی ڕزگارمان کە منش ئیسراحەت بکەم خانوویە بوێ ئیتر کۆڵانە و کۆڵان نەکەم و ئەوە ئیدەم وەکریەکە بیدەمە مەسروف بۆ مناڵەکان لە ناو مناڵەکانما خۆما دانیشم بۆ خۆم لە ماڵ نە دەرگان لێدا نەخەم دڵم لە مشت ماوێ هەی ڕۆژ شتێکیان پێ چیان پێ نایێ. تر بۆ خۆم خانوویەکمان بۆ بکەن خوای گەورە خوا پاداشتیان بدات و خوا یارمەتیان دا خوا دڵیان نەرم کە ئاوڕێ لەم چوار هەتیوە بدەن و ئاوڕێکش لە من دەن و خانوویەکمان بۆ بکەن ئیتر ڕزگارمان بوێ خوای گەورە خوایان لێ ڕازوێ ئیشەڵڵا. داوا ئەکەم لەو خێرخوازانە لەو برا بەڕێزانە لەو سەرمایەدارانە یارمەتی بدەن لە پەنای خوای گەورەوە خانوویەکیان بۆ بکەن داواکاریم ئەوەیە من لێیان. لا لەم مناڵە ورد و بێ کەسانە بکەنۆ. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم آمين مسلمانانی بەڕێز و خۆشەویست خێرخوازان و ئێوە کەسانی کە ئەتانوێ هەر لە دنیادا بەهشت بۆ خۆتان بکڕن خوای پەروەردگار لە قورئانی پیرۆزا ئەفەرمێ وتعاونوا علی البر والتقوی لەسەر کاری خێر و کاری چاکە هاوکاری یەکتری بکەن دەست بۆ یەکتری درێژ بکەن یارمەتی یەکتری بدەن پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام خوای پەروەردگار لە کۆمەک و هاوکاری و پشتیوانی کەسێکایە مادام ئەو کەسە مادام العبد فی عون اخیه هەتا ئەو مسوڵمانەش لە هاوکاری و لە دەستبار بۆ گرتن و لە یارمەتیدانی برا موسڵمانەکەیا بێ. بۆیە بەڕاستی یارمەتیدان و هاوکاریکردنی خێزانی موسڵمانان بەتایبەتی ئەو خێزانانەی کەوا وەکو هەتیون، ئەو خێزانانەی ئەو منداڵانەی کەوا بێ باوکن هەروەکو هەموومان ئەزاین و بیستوومانە. خێرێکی زۆر زۆر گەورەیە. هەر بۆیە پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام انا وکافل الیتیم کهاتین فی الجنە پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام من و ئەو کەسەی هەتیوێک بەخێو ئەکا لا لێ بێ باوکێک ئەکاتەوە سەرپەرشتی ئەکا یارمەتی ئەدا کۆمەکی ئەکا لە بەهەشتا ئاوا پێکەوەین پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بە هەردوو پەنجەی پیرۆز و مبارەکی ئاوەها ئاماژەی کرد واتە ئێمە ئاوا هاودەمین ئاوا ڕەفیقین لە بەهەشتا. بۆیە بەڕاستی یارمەتیدانی هەژاران، یارمەتیدانی بێنەوایان، یارمەتیدانی ئەو کەسانەی کەوا دەستکورتن، فەقیرن، بەتایبەتی ئەو کەسانەی کە بێباوکن لە شەریعەتی ئیسلامە خێرێکی زۆر زۆر گەورەیە، خێرێکی زۆر زۆر نەبڕاوەیە، کڕینی بەهەشتە هەر لە دونیادا. بۆیە ئەم خێزانەی کە ئێمە ئێستا لە خزمەتیانە دانیشتوین بەڕاستی خاوەنی چوار منداڵن، باوکیان نییە، بێ سەرپەرشتن، منداڵە گەورەکەیان پۆلی شەشەمە، بۆیە ژیانێکی زۆر ناڕەحەتیان هەیە، ژیانێکی زۆر سەختیان هەیە، خانوویان نییە، لە کرێچیا ئەژین، دایکیان زۆر بە ناڕەحەتی ئەتوانێ بەڕاستی بژێوی ئەم خێزانە، ئەم منداڵانە پەیدا بکا، گەورە و کەس و سەرپەرشتکارێکی وایان نییە، هانایان لە پاش خوای پەروەردگار، ئومێدیان لە پاش خوای پەروەردگار، خێرخوازانە، دەوڵەمەندانە، دڵنەوایانە، ئەو کەسانەن کەوا ئەهلی خێرن، ئەهلی سەدەقەن، ئەو کەسانەن کەوا عوسمان ئاسا خوای لێ ڕازی بێ، ئەو کەسانەن کەوا ئەوبەکر ئاسا خوای لێ ڕازی بێ، ئەو کەسانەن کەوا عەبدوڕەحمانی کوڕی عەوف ئاسا خوای لێ ڕازی بێ، پارەکان خستبووە خزمەتی ئیسلام، پارەکان خستبووە خزمەتی موسڵمانان و بێنەوایان و ئەو کەسانەی کەوا وەکو نەدار بوون. بۆیە بەڕاستی داوامان لە خێرخوازان وایە کەوا قۆڵی مەردایەتی لێ هەڵبکەن، هاوکاریان بن، دەست یارمەتیان بۆ درێژ بکەن، چونکە بەڕاستی خێر و سەدەقەیەکی زۆر زۆر گەورەیە. چونکە بەڕاستی پاداشتێکی زۆر زۆر گەورەیە حەق و پاداشتی ئەمە تەنها خوای پەروەردگار خۆی ئەزانێ چەندە و چۆن پاداشتەکەی ئەداتەوە چەند خۆشە کەسێ پێی فەرمێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام هاوڕێی منە لە بەهەشتا ئەو کەسەی یارمەتی کەسێکی هەتیو و بێ باوک و بێنەوا ئەدا بەڕاستی ئەمە تەنها بەدەم ئەوترێ بەدەم خۆشە چونکە ئێمە هەموومان ئاوات و هیوامان ئەوەیە کە لە بەهەشتا بە خزمەتی پێغەمبەری خوا بووین عەلەیهی سەڵات وسلام خزمەتکاری پێغەمبەری خوا بین عەلەیهی سەڵات وسلام دەی لەم ڕێگەوە بەڕاستی خوای گەورە دەروو خێری لە دەوڵەمەنەکان کردووەتەوە ئەتوانن بەم ڕێگەیە هاوڕێ و هاودەم و خزمەتکاری پێغەمبەری خوا بن عەلەیهی سەڵات وسلام لە بەهەشتا بۆی ئەمە دووبارە دەستخۆشیشمان لە دەوڵەمەنەکان و خێرخوازانەیە کە یارمەتی چەندین خێزانی تریان داوە چەندین خێزانی تریان لە ڕێگەی بەرنامەی بەخشینەوە توانیویانە لەو ناڕەحەتی و لەو ناخۆشی و لەو ناسۆری ڕزگار بکەن توانیویانە بەڕاستی بژێوی ئەو خێزانانە بە ئاستێکی وا باش کەن کە موسڵمانان دوعای خێریان بۆ بکا. بۆیە ئێمەش لێرەوە دووبارە داوا لەو خێرخوازانە ئەکەین داوایان لێکەین کەوا بەدەم ئەم خێزانەوە بێن کۆمەکیان بن هاوکاریان بن لەم ناڕەحەتی و لەم ناخۆش و لەم مەشەقەتی زیانە ئەم خێزانە ئەم منداڵە بێ باوک و بێنازانە بەڕاستی دەروویەکی خێریان لێ بکەن و بۆ ئێوەش وەکو منداڵەکانی تر وەکو دەرودراوسێکانی تر وەکو هاوڕێکانی خۆیان بتوانن بە ئاسوودەی بە خۆشی ژیانێکی خۆش بەسەر برن و بتوان لەم کرێچی و لەم ناڕەحەتیە ڕزگاریان بێ. دوعای خێران بۆ ئەکەین خوای پەروەردگار مۆفەقیان کا خوای پەروەردگار بەڕەکەت بژێنە بەسەر خۆیان و خێزان و ماڵ و مناڵیانە خوای پەروەردگار سەد ئەوەندەی تریان پێ بدا بۆ خاتری ناوە جوانەکانی. الذین ینفقون اموالهم باللیل والنهار سرا وعلانیة فلهم اجرهم عند ربهم. فلهم اجرهم عند ربهم ولا خوف علیهم ولا هم یحزنون. ئەوانەی کە ماڵ و دارایی خۆیان ئەبەخشن بە شەو و بە ڕۆژ، بە پەنهانی و بە ئاشکرا، ئا ئەوانە هەر پاداشتیان لای پەروەردگاریانە و هیچ ترسێکیان نیە لە داهاتوودا و ئەوانە خەفەتبار نابن بۆ ڕابردوو. بینەران و خێرخوازانی خۆشەویست، زۆرن ئەوانەی لەم ڕۆژگارەدا پێویستیان بە هاوکاری و کۆمەکی و دەستگیرۆی هەیە لەلایەن ئێوەی خێرخواز و بەخشندە، بەڵام هەندێکیان زیاتر پێویستیان بە هاوکاری و کۆمەکی هەیە، بۆیە ئێمە لە ڕێگەی بەخشینەوە سات لە دوای سات و ڕۆژ لە دوای ڕۆژ دەگەڕێین بەنێو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان، کامیان زۆرترین پێویستی بە هاوکاری و کۆمەکی و دەستگیرۆیی هەیە، ئەوانە ئەخەینە بەر شاشە و پێتان ئەڵێین با لەوە زیاتر بێناز نەبن. سەردانی. قەزای شارەزوورمان کرد. ماڵێک سەرتاپە لە مەینەتی و ئازار و ناڕەحەتی و ناخۆشی. ماڵێک چوار منداڵی چاوگەشی بێ باوکی بێ ناز، بێ خانەولانە، بێ سەرپەرشتیار. ماڵێک دایکەکەیان ڕۆژانە ماڵئاوی لە مناڵەکانی ئەکات و کاتێک ئەڕۆ مناڵەکانی خەوتوون، واتە بە شەو و بە ڕۆژ کارەکات، کەسابەت دەکات، خزمەتی زەرعات و باخی خەڵک ئەکات بۆ ئەوەی بژێوی ژیانی ئەم منداڵانە دابین بکات و کرێی خانووەکەی پێ بات. ئاخۆ ئەبێ چەند قورس بێت لەسەر دایکی ئەم منداڵانە کاتێک خواحافیزیان لێکا ئەوان خەوتوون و کاتێک دێتەوە ئەوان شەکەت و ماندوون چاوەڕوانی ئەوەکەن و جێگاکەیان بۆ داخە و مناڵەکانی بخەون. بێنە بەرچاوی خۆتان لەم ڕۆژگارەدا شەو ڕۆژ کار و کەسابەت ئەکەین و مووچەمان هەیە لە حاڵی خۆمان ناڕازین گلەیی ئەکەین ئەڵێین ژیان چۆن ئەوە ئەڕوا بەڕێوە لە کاتێکدا کە خانووی خۆمانە و کرێش نادەین. ئەی بێنە بەرچاوی خۆتان دایکێک چوار منداڵی بێ نازی بێ سەرپەرشتی لە ئەستۆدایە و کرێ خانوو ئەدا و مەعیشەتی ژیانیان و سیانیان لە قوتابخانە ئەخوێنن. ئێمە لە بەخشینەوە چاوەڕوانی هاوکاری و کۆمەکین لە هەمووتان. کاتێک ئەڵێین هەمووتان مەبەستمانە بۆ ئەوەی لە کەمترین هاوکاری و کۆمەکی تا زۆرترینیان بە هەموومان ببینە فریادڕەسیان و نەیلنەوە زیاتر نەهامەتی و ناڕەحەتی و ناخۆشیەکان ڕوویان تێبکات. هەر کەسێک ئەوێ هاوکار بێت چاوەڕوانی ئەکەین دەستی هەبێ لەم کارە خێرەدا و ئەم منداڵە چاوگەشانە ئیتر لەمە بەدوا زیاتر لەوە بێناز نەبن و هاوکاری و کۆمەکیەکانی ئێوە بایی ئەوە بێت بتوانین لە کرێچێتی ڕزگاریان بکەین و نەهێلینەوە زیاتر دایکیان بەیانیان زوو بڕات و شەو درەنگ بێتەوە ناویان. چاوەڕوانی هاوکاری و کۆمەکی و هیمەتی ئێوەی ئازیز و خۆشەویستین بۆ ئەوەی بە هەموومان نەهامەتی و ناسۆری ئەم ماڵەش هاوشێوەی ماڵەکانی تر لە هەرێمی کوردستان ڕۆشن بکەینەوە و ناڕەحەتی و ناخۆشیەکان لەمڕۆدا کۆتاییان پێ بێت. چاوەڕوانی هاوکاری و دەستگیرۆی ئێوەی ئازیز و خۆشەویستین بۆ ئەوەی لە زووترین کاتدا نەهامەتیەکانی ئەم ماڵەش کۆتایی پێ بێن.